بەرنامەیەکی نوێی ڕوانگەی پەروەردەوی وەک هەموو جارێک هاتینەوە لاتان بۆ باسکردنی بابەتی پەروەردەیی. ئەمجارەیان بابەتێکی زۆر زۆر گرنگ دەخەینە سەر مێزی گەنگەشەکردن بە میوانداری مامۆستا ئاکۆ عەبدوڵا سەرپەرشتیاری پەروەردەیی. مامۆستا زۆر بەخێر بێی. زۆر سوپاست دەکەم خۆش بی یاخوا سوپاس. وەک ئاگادارین زۆرجار ئەو وشەیەمان زۆر گوێ لێ دەبێ لە بازنەی یەکەم قوتابی کە دەچێتە بازنەی دووەم مامۆستایەکانی بازنەی دووەم دەڵێن ئەو قوتابیانەی بۆ ئێمە ناردراون هیچ فێر نەبووینە لە بازنەی دووەمیش بەمان شێوە کە دەچێت بۆ پۆلی حەوت و هەشت و دەچێت بۆ پۆلی 10 و 11 و 12 تا بگرە دەگەنە کۆلێژیش هەموو کات مامۆستایەکان گلەیی ئەوە دەکەن دەڵێن ئەو قوتابیانەی بۆ ئێمە ناردراون هیچ فێر نەکراینە و هیچ فێر نەبووینە دوای ئەوەش کە لە زانکۆ دەردەچین لە شوێنێک کار دەکەین دەڵێن ئەو کەسێک کە ئاتۆ لامان هیچ شتێکی پێ نییە و هیچ فێر نەبووە. دوای کۆکردنەوەی زانیاریەکی زۆر و هەروەها پرسیارکردن لە کەسانی پسپۆر بۆمان دەرکەوت کە هۆکاری گەلک زۆر هەیە بۆ ئەوەی ئەو وشانە بگۆترێ و بۆی ئەو قسانە بگۆترێ بۆ ئەوەی کە قوتابی سەرزەنش بکرێ بەوەی کە هیچی پێ نییە. هۆکارەکان گەلەک زۆرن، ئێمە ناتوانین لە بەرنامەیەک باسی هەموو هۆکارەکان بکەین، بەڵام پاش وەرگرتنی زانیاری وەک باسم کرد لە پسپۆران دەرکەوت کە سیستەمی تاقیکردنەوە کە ئێستا لە قوتابخانەکانی کوردستان پەیڕەو دەکرێ هەندێک کێشەی تێدایە، کێشەکەش بە هەڵە تێگەیشتنە لەلایەن دایک و باوکان، بە هەڵە تێگەیشتنە لەلایەن مامۆستایان، بە هەڵە تێگەیشتنە لەلایەن قوتابیان بە هەمان شێوە. کەواتە وەک تەفکیرێکی کۆدەنگی یا دەتوانم بڵێم جەماعی کە هەموو کۆمەڵگا بە هەڵە لە بابەتی تاقیکردنەوە گەیشتووە. بۆ ئەم بابەتەش هەوڵمان دا پسپۆرێک لە لای ئێمە ئامادە بێ بۆ ئەوەی زیاتر بچینە ناو قوڵایی ئەو بابەتە، زۆر تا کەم بتوانین هەندێک لە لایەنەکانی تاقیکردنەوە یاخود هەڵسەنگاندن ڕوون بکەینەوە بۆ قوتابیان و بۆ مامۆستایان و بۆدایک و باوکان. مامۆستا ئاکۆ سەرەتا بەوە دەست پێ دەکەم، بۆچی تاقیکردنەوە لە پرۆسەی فێربوون گرنگە؟ پێش ئەوەی جوابت دەمەوە حەزم لێیە داوای لێبوردن لە مامۆستایان بکەم، چونکە ئێمە ئەمڕۆ باسی ئەرکەکانی مامۆستا دەکەین. مامۆستا چەند ساڵە مافەکانی وەکو خۆی پێ نادرێتن، مامۆستا مەحروم بووە لە مووچەی خۆی، لە مافە سەرەتایەکانی خۆی. بەداخەوە ئێستا وا مانگی دوانزەیە خۆی ئامادە کردووە بۆ ئەنجامدانی تاقیکردنەوەی ئەو کۆرسە، کەچی مووچەی ئەو مانگەی و مانگی پێشتریشی دیار نییە. وابزانم زۆر نەچینە ناو ئەو مەوزوعە، بەڵام داوای لێبوردن دەکەم کە ئەوڕۆ باسی ئەرکی مامۆستا دەکەم. دەبێت لێرەش سوپاسیان بکەین کە هەر نەک هەر لێبوردنەکەم ئەگەر لێ قبوڵ بکەم ئەوە زۆر زۆر بێگومان بۆ من گرینگە. مامۆستا پەیوەند، سەرەتا جوابی ئەوەت دەمەوە کە قوتابی لە بازنەی یەکەم دەردەچێت بۆ بازنەی دوو، بۆ بازنەی دوو، بۆ بازنەی سێ و تا دەگاتە جامیعە، هەموویان هەر بێ مستەوا نینە، هەموویان بێ پاڵ نەدراون. بە دەلیل ئێمە ساڵانە خەڵکانێکی زۆرمان دەردەچێتن، لە زانکۆش دەردەچێتن، خەڵکانێکی زۆرمان بابەتەکان دەبڕن و نمرەی بەرزیش بەدەستدێنن. ئەمە واقعە. بەڵام ئەوەشمان زۆر گوێ لێ دەبێتن، مامۆستای بازنەی پاشتر گلەیی لە مامۆستای بازنەی پێشخۆی دەکاتن کە دەڵێتن باش فێر نەکراون. ئەمە دەوەستێتە سەر تاک تاکەی مامۆستایە نەک بەگشتی، چونکە مامۆستاشمان هەیە زۆر ئەکتیڤە، زۆر لێزانە، زۆر زۆر هەوڵی داوە، بەردەوامیش هەوڵ دەداتن لەگەر ئەو هەموو کۆسپانە و ئەو هەموو تەگەرانەی لە پێشیتی هەوڵی خۆی داوە. ئەوانە جێگای دەستخۆشینە، ناکرێ ڕۆڵیان فەرامۆش بکرێتن. ئەوەی کە جەنابیشت دەڵێی واقیعە، ڕاستە، دائیمەن ئێمەش ئاگامان لێیە کە دەچینە کن بازنەی نوێ، مامۆستای بازنەی نوێ گلەیی دەکاتن لە مامۆستای بازنەی پێش خۆی. حەقە ئەو گرفتانە چارەسەر بکرێن و حسابیشیان بۆ بکرێتن. بەڵێ هەیە بە شێوازێک لە تاقیکردنەوە گەیشتیە کە یارمەتیدانە، ئەوەش لە ئەسڵدا ئامانجی تاقیکردنەوە نییە، ئامانجی تاقیکردنەوە لەوە گەلەک گەورەترە. بۆ نمونە ئێمە تاقیکردنەوە بەکاردێتن بۆ ئەوەی بزانین ڕادەی تێگەیشتنی تەڵەبە چۆنە، ڕادەی هەزمکردنی بابەتەکانی چۆنە، ئاستی تێگەیشتنی چۆنە، مامۆستا تا چەند ئامانجەکانی خۆی پێکاوە. ئەوانە کۆمەڵێک شتی دیکەنە، ئەمانە ئامانجی تاقیکردنەوەنە، پێویستە مامۆستا ڕەچاوی بکاتن و بە وردی حسابی بۆ بکاتن. بەڵێ. کەواتە تاقیکردنەوە بەس بۆ ئەوە نییە ئێمە قوتابییەک لەو پۆلە بگوازینەوە بۆ پۆلەکەی تر. بە تەئکید تاقیکردنەوە پێویستی بەوەیە قوتابی دەرسەکەی خۆی بخوێنێتن، لێشی دەربچێتن و توانای ئەوەی هەبێتن ئامادە بێ بۆ قۆناغی پاشتری و بۆ پۆلی پاشتری. ئەوەش دەمباتەوە سەوەی کە تازە باسم کرد، نەک تەنیا مامۆستایان و قوتابیان، بگرە دایک و باوکانیش بە هەڵە لە بابەت و لە وشەی تاقیکردنەوە گەیشتوونە، چونکە زۆر جار. لە پۆلەکانی خوێندن جێت لە قوتابیان دەبێت دەڵێ بابم گۆتی بەس نازح و تەواو. بابم گۆتی بەس دەرەجەک بینە و بڕۆ پۆلەکەی پاشتر تەواو. ئەمە هەمووی نییە، ئەمەش تەبعەن با پێیە هێشتا وەکو وەکو سەردەمی پێشتر ڕۆشنبیریەکەی و هۆشیاریەکەی لە دەست نەدایە، بەڵام زوروفی ئەوڕۆکە کاریگەری هەیە لەسەر ئەو جۆرە ڕوانینەی کەوا بەداخەوە دوچاری کۆمەڵگەکەمان بووە. بەڵێ. بێگومان. مامۆستا لە هەندێک وڵات دەتوانم بڵێم تاقیکردنەوە نییە یا لە بازنەی یەکەم نییە یان لە بازنەکانی تریش تاقیکردنەوە نییە، ئایا ئەوە لەگەڵ شێوەی وانەوتنەوەی ئێمە و لەگەڵ ئێمە دەگونجێ یان نا؟ نەخێر بە هیچ جۆرێک ناگونجێتن. لەگەر وەش نیمە تاقیکردنەوە نەبێتن. تاقیکردنەوە ئەسڵەن مافی قوتابیە، مافەکانی قوتابی پێ دەپارێزرێتن بە مەرجێک تاقیکردنەوە ئامانجەکانی تاقیکردنەوە بێنێتە دی. ئەوەی کە لای ئێمەش باوە ئێستا زۆر جار خەڵکی دیکە دەڵێتن لە بازنەی یەکەم تاقیکردنەوە نەماوە لە قوتابخانەکانی کوردستان. چۆن؟ نا، نا، شتێکی وا هەیە؟ نا، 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 تاقیکردنەوە هەیە و بنەمای خۆشی هەیە، بەڵام پێ دەچێت یاخود دەکرێتن هەموو مامۆستایەک بە وردی و بە دروستی نەیکاتن. قوتابی لە بازنەی یەکەمیش لە هەر کۆرسێک وەکو هەموو بازنەکانی دیکە 100 نمرەی هەیە، ئەو 100 نمرەی دابەش دەکرێتن بەسەر چوار بەشی سەرەکی کە 25 25 25 بەڵام ئەو 25 پێویستە مامۆستا بە گوێرەی تێگەیشتن و بە گوێرەی ئەوەی ئیسیجابەی قوتابی نمرەکان بەکاربێنە و نمرەی بۆ دابنێتن. نەخێر هەڵسەنگاندن هەیە و حسابیشی لەگەڵ دەکرێتن. شتێکی کەش هەیە مامۆستا پەیوەند با غەڵەت نەڕۆین. زۆر مامۆستا گلەیی وە دەکات دەڵێ بە ئێمە وترایە بازنەی یەکەم ساقیت بوونی تێدا نییە. بەڵێ دەمویست ئەوە باس بکەم. ئەمە ئەمە غەڵەتە بازنەی یەکەم ئەبێت تەڵەبە فێر بکرێت. جا کە فێر بکرێت تۆماتیکییەن کەوتنی تێدا نامینێتن. جا کەواتە ئەرکەکەی ئێمە وەکو مامۆستا وەکو بەڕێوەبەر دەبێ هەوڵ بدرێتن کار بکرێتن بۆی قوتابی فێر بکرێتن. فێرکردنەکە ئەساسە. چونکە تۆ کە لە بازنەی یەکەم ساقیتت کرد بێ ئومێدت کرد. کەوتن نەماوە لە بازنەی یەکەم، بەڵام بە مەرجی قوتابیەکە فێر بکرێتن. کە دەچێتە بازنەی دووەم ئەبێ بنەماکانی ئەوەی کە لە بازنەی یەکەم بۆی دانرایە خوێندبیتن، سەری لێ دەربچێ و ئامادە بێ بۆ وەرگرتنی بابەتەکانی بازنەی دووەم. بە هەمان شێوە بۆ بازنەکانی دیکەش. کەواتە چەند گرنگە فێرکردن لە پێناوی فێرکردن بێت. هەر ئەوەیە. هەر دەبێ بەو شێوەیە تێڕوانینەکانمان بەو شێوەیە بگۆڕین، بۆچوونەکانمان بەو شێوەیە بگۆڕین. قوتابیەکە کە فێر بوو ئینجا پێی بگۆترێ کاکە لە پۆلی یەک بڕۆ بۆ پۆلی دوو. بەڵام ئەو وشەیە دەتوانم بڵێم کاتی خۆی کە بڕیاری لەسەر دراوە کە دەرچوون نییە لە پۆلی یەک و دوو سێ وشەی کە مانەوە نییە با بڵێین ئەوە مانای ئەوە نییە کە تەوا ئەو قوتابیەکە فێری هیچ نەبوو با بچێتە. مامۆستا پەیوەند با ئێمە شتەکان تێکەڵ نەکەین. هیچ قەرارێک نەدراوە بەوەی کە بڵێ مانەوە نییە. ئەڵێ فێرکردن دەبێ هەبێتن. قوتابیەکە دەبێ فێر بکرێتن. قوتابی خاوە کە دێتە لای تۆ تەمەنی 6 ساڵە بابەتێکی بۆ دانراوە ئەو بابەتە هەموو قوتابیەک دەتوانێت سەری لێ دەرکاتن. بای بای ئەگەر سەتیش نەتوانێت ئەکرێ بای 50 بتوانێتن وەبی پێی دەرچێتن. بەڵام تۆ ئەگەر بڵێ ئەم دەرسانە ناڵێمەوە یان بایەخی پێ نادەم بۆ ئەوەی کە قوتابیەکە ئەکسەر بچێتە بازنەی دووەم شتی وان نییە خۆ ئەگەر بەم زۆرەش بڕواتن هەتا هەتا ئەم قوتابی هەر ناکام دەردەچێت لە خوێندنی بابەتەکانی دیکە چونکە بنەماکەی غەڵەتە و بنەمای نییە. بێگومان بنەما گرنگترین شتە بۆ بەردەوامبوون لە فێربوون. مامۆستا بابێنە سەر ئەرکی مامۆستا لە بواری تاقیکردنەوە. بەڵێ. ئایا ئەرکی مامۆستا لە تاقیکردنەوە چییە؟ لە بواری تاقیکردنەوە چییە؟ یەک لە ئەرکە گرنگەکانی مامۆستا یاخود یەک لە بنەماکانی مامۆستا کە پێویستە مامۆستا ئەو بنەمای تێدا بێتن ئەوەیە بزانێتن تاقیکردنەوە چۆن دەکاتن لە بنەماکانی تاقیکردنەوە بگاتن بزانێ بابەتەکەی چۆن چۆن دەشێتن بۆ تاقیکردنەوە. ڕۆژانە کە پلان دادەنێ بۆ وتنەوەی بابەتەکانی پێویستە لەسەری بزانێت چ پرسیارێک هەیە لەو چەند لاپەڕەیە کە لەو دەرسە لەو لەو ماوەیە شەرحی دەکاتن بیکاتە پرسیار بۆ تەڵەبەش ڕوون بێتن بزانێت چ شتێک پرسیارە ئیتر کۆبوونەوەی ئەو پرسیارانە دەبێتە بنەمایەک بۆ دانانی پرسیارە گشتەکانی بۆ تاقیکردنەوەی. تاقیکردنەوە هۆکارێکە بۆ ئەوەی قوتابی بەدەرکەوێتن تا چەند تێگەیشتووە، تا چەند هەوڵ دەداتن، تا چەند ئاستی هەیە، تا چەند دەگاتە ئەو ئاستەی کەوا خۆی پێ قابلیەتی. بۆ مامۆستاش زۆر گرینگە بۆ ئەوەی بزانێتن بابەتەکەی چۆن گۆتیتەوە، چۆن ئامانجەکانی بابەتەکانی بەدیهێناوە. بەڵێ. مامۆستا ئەوە دەمانباتەوە سەر پرسیاری پێشتر، دەمەوێ ئەوە لەگەڵ ئەو ببەستمەوە. قوتابیان لە پۆلی یەک و دوو سێ. دەتوانم بڵێین تاقیکردنەوەیەکی سەر کاغەز ناکەن وەک تازەکە باسمان کرد. زیاتر زارەکیە، زیاتر مامۆستا ئەرکی ئەوەیە بزانی ئەو قوتابیە تا چەند فێر بووە و کرداری فێربوون چۆن ئەنجام دراوە. بەڵام ئەو قوتابیە کە دەچێت بۆ پۆلی چوار یەکسەر دەچێتە سەر تاقیکردنەوەی سەر کاغەز. ئەرکی مامۆستای پۆلی سێیە کە قوتابیەکە ئامادە بکاتن یا ئەرکی مامۆستای پۆلی چارە کە قوتابیەکە ئامادە بکا و ڕێ خۆشبوونی بۆ بکات تا لێ ڕابێ لەسەر. مامۆستا پەیوەند، قوتابی کە دەچێتە پۆلی چوار یان برێن لە بازنەی یەکەم کە دەچێتە بازنەی دووەم خۆ یەکەم ڕۆژ تاقیکردنەوە ناکاتن. بێگومان. یەکەم ڕۆژ بابەت وەردەگریتن. بابەت وەردەگریتن بابەت وەردەگرێتن لێروکانە پێویستی بەوە دەبێتن نووسینی هەبێتن. بابەتەکان وەها دانراون. مامۆستایان گرنگی زۆر بە خاڵە بدەن کەوا نووسین بە قوتابی بکرێتن کە نووسین بە قوتابی کرا ئینجا پێشەوەی ئیمتیحانە بەرزەکانی پێ بکرێ ئەوەی کە لەسەر بیستە یان ئەوەی کە دەگاتە کۆتایی وەرز کە لەسەر شێستە کۆمەڵێک ئیمتیحانی دیکەی لە لە کاتی وانەکان پێ دەکاتن بە کورتی قوتابی ڕادەهێندرێ لەسەر ئەوەی چۆن جوابی وەڵامەکان بداتەوە بە نووسین. زۆر قوتابیش هەیە زۆر ئاساییە لە ئیمتیحانی یەکەم لە تاقیکردنەوەی یەکەم تەمەشا دەکەی نووسینەکەی جوان نییە یان ڕانەهاتیە وەک جەنابت دەڵێی بەڵام وردە وردە ئیتر بە دوایدا دێتن تا دەگاتە کۆتایی وەرز دەکرێت ئەو قوتابیە ئەزموونێکی هەبێتن چونکە لە کۆمەڵێک بابەت تاقیکردنەوەی کردیە بە گوێرەی نووسینی. کەواتە ئەو سەرنجەی تۆ بۆ مامۆستایانی پۆلی چوارە لە سەرەتای مانگی یەکەم با بڵێین دەبێ ئەو قوتابیە لێ ڕابینێ لەسەر نووسین تا ئامادەی بکات بۆ ئەوەی بچێت تاقینەوە سەر کاغەز بکاتن چونکە شتێکی نوێ بۆ ئەو تاقینەوەی سەر کاغەز دەستەکان خۆش مامۆستا. مامۆستا پێم با دوور لەوە نەڕۆی خۆ قوتابیەکە لە بازنەی یەکەمش نووسینی کردووە بێگومان هەر لە یەکەم ڕۆژەکانی ئەو قوتابیە دەفتەری هەیە نووسینی کردووە لە هەموو بابەتەکان کەواتە قوتابی ڕاهاتووە دەست و پەنجەی ڕاهاتووە شت بنووسێتن. بێگومان کێشەکە ئێمە لێرەی ئەوە زۆربەی قوتابی لە تاقینەوەی زارەکی لە شێوەی پرسیارکردن بە بێ کاغەز یا بام بڵین پێشەوەی بچێتە ناو بازنەیە کە ناوی لێنراوە بۆ نەتاقی کردنەوە قوتابێکی زۆر زۆر زیرەکەی کێشێنی و هەموو پرسیاری هەرچ پرسیارێکی لێ بکەی وڵامی پێیە بەڵام کە دێتە سەر ئەوەی تاقیکردنەوە خۆی ترسێکی هەیە کە ئەو ترسە زۆربەی قوتابیان لە پۆلی چار تووشی دەبن لەسەر کاغەز هیچ نازانێ وڵام بداتەوە خۆ توانای نووسینی هەیە هەموو شتێکی هەیە ئەوانەی هەموو باس کراوە ئەوە زیاتر ڕاستی کەسی سایکۆلۆژی و پسپۆری سایکۆلۆژی لە زۆر بەرنامەکان ئێمە باسی دەکەین و مێوانداریمان کردوونە کە ترس لە تاقیکردنەوە هەیە بۆیە ئەو ترسە دەتوانم بڵێم مامۆستا ئەرکی ئەرکی مامۆستایە کە ئەو ترسە بشکێنێتن بۆیەش ئەو پرسیارەم کرد. جا دەکرێت ئەم ترسە پێش ئەوەی بگاتە کۆتایی وەرز ئەو ترسە بشکێندرێتن، دەکرێ مامۆستا بە درێژایی ئەو ئەو چەند مانگەی کەوا وەرزی یەکەم هەیتی تاقیکردنەوەی سەر کاغەزی پێ بکاتن، نووسینی سەر کاغەزی پێ بکاتن، دەفتەرەکانی دەفتەرەکانی قوتابی کە کە ڕۆژانە شتی تێدا دەنووسێتن مامۆستا متابەعەی بکاتن، دەستخۆشی لێ بکاتن لە نووسینەکانی، هانی بداتن، تاقیکردنەوەی کاغەزی پێ بکاتن بۆ ئەوەی ئەو ترسەی لە کن هاسان بێتن. هەموو قوتابیەکیش وا نییە. حاڵەتیش هەیە تەبعەن وە نییە بەڵام خۆ هەر ئەمە نییە وەرزی دیکەی بەدوادا دێتن پۆلی دیکەی بەدوادا دێتن دەکرێ ئەم قوتابیە وردە وردە ئەو ترسەی نەمێنێتن. بێگومان دێم باسی کێشەیش تر دەکەم ئەویش پاش کۆکردنەوەی زانیارێکی زۆر بێگومان ئێمە لێرە نەهاتوین سەرزەنشتی مامۆستا بکەین وەک لە سەرەتای بەرنامەکە باست کرد بەڵام ئەوە واقع و دەتوانم بڵێم لە زۆربەی قوتابخانەکان هەیە کە باسیش دەکەین ئێمە باسی ڕێژەیەکی کەم لە مامۆستایان دەکەین جا لە هەموو چینێک ڕێژەیەکی کەم ئیتر کارێکی خۆی بە جوانی ئەنجام نادا هەندێک مامۆستا بۆ نمونە چوار بەش بۆ تاقیکردنەوەی وەرزی یەکەم داخیلە و دەبێ قوتابی دەبێ بخوێندرێتن و بەڵێ. بێگومان لەو چوار وەرزە سێ وەرز سێ بابەت لەو چوار بابەتە سێ بابەت سێ بەش. ئا سێ بەش زیاتر دەچێتە ناوێ و باسی دەکا و شەرح دەکا بۆ قوتابیەکان بەشێک دەتوانم بڵێم ئیهمالی دەکاتن ئیدی کاتێک کە دێ تاقیکردنەوەکەش دروست دەکا پەڕاوی تاقیکردنەوەکە دروست دەکاتن زیاتر پشت بە ئەو سێ بەشە دەبەستێ کە شەرحی کردووە بەشەکەیت کەش ئیهمال دەکات. پرسیاری لێ نانێت. پرسیاری لێ نانێ ئەگەر بشینێ پرسیارێکی زۆر ئاسانی لێ دێنێ. ئایا ئەوە نییە کە کار دەکات لەوەی کە قوتابی لە وەرزێک بۆ وەرزێک دەڕوا بەشێکی لە دەست دەچێ و لە پۆلێک بۆ پۆلێک دەڕوا دەتوانم بڵێم چەند بەشێکی لە دەست دەچێ؟ مامۆستا مامۆستا پێویستە لە سەرەتای ساڵەوە ساڵنامەی قوتاب ساڵنامەی ساڵی خوێندنی لە کن بێتن بزانێ ئەم ساڵە. چ ڕۆژێک دەست پێ دەکات، چ ڕۆژێک کۆتایی پێ دێ، وەرزی یەکەمی لە کوێندەر دەست پێ دەکات، لە کوێ کۆتایی پێ دێ، پشووەکان لە چەندن، چەند نینە، ژمارەی دەرسەکانی لەو بابەتە چەندە لە هەفتەیەک، ئەوانە پێویستە هەموو بزانێتن، لە پێش چاوی بگرێتن، حسابی وەش بکاتن پشووی لە ناکاو دروست دەبێتن. جا لێروکانە پێویستی بەوە دەبێتن پلانێکی وردی دروست دابنێتن بۆ ئەو وەرزەی. کە پلانەکەی دانا بابەتەکانی خوێندن دابەش دەکات لەسەر ڕۆژەکانی ئەو وەرزەی. ئەگەر ئەم پلانەی بە دروستی دانا و بە دروستی لەسەری ڕۆیشت تووشی ئەو گرفتە نابیتن. بەداخەوە قوتابخانە هەیە دەبینی دوو دەوامە لەسەر خۆی. لە دەوامێک مامۆستایەکە بە دروستی دەڕواتن لە دەوامەکەی کە وەک جەنابت گۆتت مامۆستایەک دواکەوتووە. پرسیارەکانی کۆتایی وەرزیشان یەک پرسیارە و موحەد دەبێتن. ئەو گرفتانە هەیە بەڵام نابێ هەبێت. کەمتەرخەمی مامۆستایەکەیە لێروکانە ئەوانە ژمارەیان زۆر نیە با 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 ویژدانەوە قسان بکەین زۆر مامۆستا هەیە بە خەمی وانەوتنەوەکەی خۆیتی بە خەمی دەرزوتنەوەکانی خۆیتی بە خەمی ئەوەیتی کەەوە پەیامەکەی خۆی بگەێنێتن بەڵام ئەگەر وانە بێتن ئەوە گرفتێکی گەورەیە ستەمێکیشە لە مافی قوتابی دەکرێتن چونکە پێویستە قوتابی ئەو بابەتێک کە بۆی دانراوە لەو کۆرسە بە دروستی بخوێندرێتن و بە دروستیش بوترێتەوە بە دروستیش تێی بگاتن. بەڵێ. بێگومان. مامۆستا هیچ شتێک هەیە تۆ وەک سەرپەرشتیاری پەروەردەیی بە ناوی ڕێنمایی تاقیکردنەوەکان یا ڕێنمایی دروستکردنی پرسیار و دانانی پرسیار؟ بەڵێ. ساڵانە ڕێنمایی دەردەچێت بۆ هەموو بابەتەکانی خوێندن بۆ هەموو پۆلەکان کە چۆن دەخوێندرێت، پرسیارەکان چۆن دەبێتن، شێوازی پرسیارەکان چۆن دەبێتن، دابەشکردنی نمرەکانیش چۆن دەبێتن. ساڵانە ئەو ڕێنمایە دەردەچێتن، سەرەتای ساڵ ئەو ڕێنمایە بە مامۆستا دەدرێتن. کێ هەڵسەنگاندن بۆ ئەو کاغەزانەی تاقیکردنەوە دەکا؟ مامۆستایەک لە قوتابخانەیەک لە قوتابخانەکانی هەولێر تاقیکردنەوەیەک دادەنێ، بەڕێوەبەر دەیبینێ، دوای ئەوە کێ دێ ئەو کاغەزە سەیر بکا؟ پێشتر پێشتر هەموو وەرزێک کە تاقیکردنەوە دەکرا، کۆپی پرسیارەکان دەهاتە یەکەی سەرپەرشتی، یەکەی سەرپەرشتیش موشریفەکان بە گوێرەی پسپۆڕی خۆیان هەڵسەنگاندنیان بۆ تاقیکردنەوەکان دەکرد. بۆ هەموو تاقیکردنەوەکان، بۆ هەموو بۆ هەموو پرسیارەکان کە دەهاتی هەموو بابەتەکان بۆی دەهات و نمرەشی لەسەر بوو. ئەگەر هاتوو پرسیارەکان هەڵەی گەورەی تێدا بە قوتابخانە بانگ دەکرا، لەگەڵ قوتابخانە قسە دەکرا و تەمەشای ئەنجامەکانیش دەکرا. ئێستا بەداخەوە هەڵسەنگاندن نایەتە لای ئێمە، بەڵام کە نایەتە لای ئێمە مەعنای ئەوە نییە ستەمێک لە ئیشراف کرابێ، نەخێر ئەم دەسەڵاتە درایتە قوتابخانە. مامۆستا پەیوەند لە پرۆژەی بنیادنانی تواناکان زۆر دەسەڵات درایتە قوتابخانە. بەڕێوەبەر بەڕێوەبەرە ئاسایەکەی جاران نەماوە، بەڕێوەبەری سەرکردەیە، سەرکردەی دامەزراوەیەک دەکاتن. دەسەڵاتی پێدراوە و ئەرکیشی گەلێک زۆر بووە، کە ئەرکی گەلێک زۆر بووە دەبێ ئەرکەکان دابەش بکاتن. لە ناو دابەشکردنی ئەرکەکان پێویستە کەوا لێژنەکان پێک بێنێتن. یەک لە لێژنەکانی کەوا پێویستە هەبێتن لە ناو قوتابخانە لێژنەی بابەتەکانە. بۆ هەموو بابەتەکانی خوێندن چەند مامۆستای پسپۆڕی هەیە یان چەند مامۆستا هەیە کە ئەو بابەتانە دەڵێنەوە، پێویست بەوە دەکاتن لێژنەی بۆ دروست بکاتن. سەرۆکی لێژنە ڕێنمایەکان دەگەیەنێت بە مامۆستایەکان، لەگەڵیان دادەنیشێتن تاوتوێی ئەو بابەتانە دەکەن. جا لێروکانە ئەمانە دەبێ ئاگایان لە ئیشی خۆیان بێتن و بزانن ئەدا چۆن دەکرێتن، چونکە قوتابخانە هەڵسەنگاندنی لەسەرە، تاکەکان هەمووی هەڵسەنگاندنیان لەسەرە. ئێمە شێوازێکمان، ئێمە نمونەیەکمان هەیە پێی دەوترێ قوتابخانەی پەرەپێدراو. قوتابخانەی پەرەپێدراو ئەو قوتابخانەیە کە لەسەر کۆڵەگەکانی بەڕێوەبەری سەرکردە وەستاوە، هەڵسەنگاندنی قوتابخانە وەستاوە، سەرپەرشتیاری پەروەردەیی کە تایبەتە بەو قوتابخانە وەستاوە، ئنجا بنکەکانی هەڵسەنگاندنی تاکەکانمان هەیە، هەڵسەنگاندنی مامۆستایانە، قوتابخانەیە، بەڕێوەبەرە، تاکەکانە، ئەمانە هەمووی پێویست بەوەی دەکاتن ستانداردەکانی خۆیان تێدا بێتن. ئەگەر ستانداردەکان بە دروستی و بە ڕێکوپێکی بێتە جێ، ئەوانە هەمووی چارەسەر دەکرێتن. کەواتە پێویستی بەوەیە مامۆستا بزانێتن کە خۆی ساڵانە هەڵسەنگاندن بۆ خۆی دەکاتن. تەمەن هەر ئەوەشم لەبیر نەچێتن دەسەڵاتی زۆریش بە مامۆستا دراوە لەو پرۆسەیە. مامۆستا خۆی دەبێ ئەو گرفتانە چارەسەر بکاتن. ئەسڵەن دەبێ وا بکات ئەو گرفتانەی نەبێ، چونکە ئەرکێکی خۆیتی، خۆی هەڵسەنگاندن بۆ خۆی دەکات، بۆ ئەدای خۆی دەکاتن. بەڕێوەبەری قوتابخانەش هەڵسەنگاندنی بۆ دەکاتن. کەواتە لەناوی ئەو شتانە هەمووی ڕوونکراوەتەوە. پێویستە مامۆستا ئەم جۆرە گرفتانەی نەبێتن. بەڵێ. دەست خۆش مامۆستا، ئەوە ڕاستی زانیارێکی زۆر گرنگ بوو، لەوانەیە زۆربەی. بینەران و دایک و باوکانیش ئەو زانیاریان لا نەبێتن، بەڵام وەک مەرحەلەکی ئینتیقالی دەتوانم بڵێم وەک تۆ تازە باست کرد پێشتر ئەوە لای سەرپەرشتیار بێ ئێستا لە لای قوتابخانەیە بازنەکە بچووکتر کرایەوە ئەرکەکان زیاتر دابەش کراوە لەوانەیە gap ێک بۆشاییەک دروست بووە لەو مەرحەلەیە کە ئێستا ئەمە تێیدانە بەڵام ئەگەر بەڕێوبەر و مامۆستا و کەسەکان بە جوانی کارەکانی خۆیان ئەنجام دەن بێگومان کارێکی زۆر زۆر ڕێک پێک و لە داهاتوو بەردەستمان دەکەوێ و پرۆسەی فێربوون زۆر بەرەو پێشتر دەچێتن. مامۆستا پەیوەند شتێک کەمایە گەر ڕوخسەتم بدەیت. بەڵێ فەرموو. نمونەی پرسیارەکانی مامۆستا پێناسەی مامۆستایە. یعنی حەزم لێ مامۆستا ئەوە زۆر زۆر بە بە گرنگی وەربگرێتن کە پرسیار دادەنێتن شێوازی پرسیارەکان پابندبوونی بە ڕێنمایەکان دابشکردنی نمرەکان شێوازی کلێشەی پرسیارەکان تا چەند ئامانجەکانی هەڵسەنگاندنی هێناتە دی، ئەوە هەمووی دەبێتە بەڵگەیەکی گەورە لەسەر لێهاتوویی مامۆستایەکە، لەسەر گەیاندنی ئەدای مامۆستای بە دروستی و بە ڕێک و پێکی. یعنی پرسیاری مامۆستا کە دادەندرێتن بە شتێکی گرینگە، پێویستە مامۆستا حساب بۆی بکاتن کە ئەو پرسیارانە نوێنەری خۆی دەکاتن لە پێش دەمی ئەو کەسانی کە دەیبینێتن جا بۆیە پێویستە مامۆستا ئاگای لەو نقطەیە بێتن ئەوانەی کەوا ئەندامیشن لە لە دانانی پرسیارەکان، ئەرکیان بەس ئەوە نەبێتن لە کۆتایی دانانی پرسیارەکان واژوو بکەن کە خۆی داینەناوە، چونکە ئەگەر پرسیارەکان ئەو سەنگەی نەبێتن یاخود بە گوێرەی بنەمایەکان نەبێتن، ئەو کەسانەی کەوا واژووشی کردێ لە پشتی پرسیارەکان دووچاری هەمان هەمان مامەڵە کردن دەبنەوە. بەڵێ. تێدا بەرپرسیارە چونکە بۆ واژوو دەکەین. دێمەوە سەر ئادای مامۆستا ئەگەر سەیری بکەین وەک تۆ باس کرد زۆربەی مامۆستایان ئادایشی زۆر زۆر جوان و ڕێک پێک لە پۆلەکان ئەنجام دەدەن بەڵام زۆر جار مامۆستایان هەڵسەنگاندنی قوتابی و دەتوان بڵێم دا قوتابیەکان دابەش سێ سێ بەش دەکەن بەپێی نمرەکانی تاقیکردنەوە نەک بەپێی ئەوی ئایا ئەو قوتابیە ناو پۆلەکە تا چەند دەتوانێت بابەتە قورس و با بڵێن زەحمەتەکان حەل بکا یا وڵام بداتەوە بۆ چونکە مەبەستت چیە لە دابەش بۆ نەدەڵێ ئەو کۆمەڵ قوتابیە زۆر زۆر زیرەکن چونکە لە تاقیکردنەوە نمرەیەکی بەرزانینەوە ئەو کۆمەڵ قوتابیە زیرەک نین چونکە لە تاقیکردنەوە نمرەی بەرزانینەوە ئەو بڕیاردانە. نا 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 ئەمە ئەمە هەڵەیە تاقیکردنەوەک ئیحتیمالە ئەو ڕۆژی قوتابیەکە زروفی لەبار نەبێتن یاخود شێوازی پرسیارەکەی بە بە تەواوی وەرنەگر پێتن بە هەڵە یا لە تاقیکردنەوە دەترسێت من تر هەر هەر هۆکارێک بێتن مامۆستا زەڕوڕە لە سەرەتای ساڵەوە بزانێ قوتابیەکان چۆن پێدەگەن. چۆن وەردەگرن، چۆن گۆش دەکرێن، چۆن ئاراستە دەکرێن، ئەوە زەرورە مامۆستا. پرسیاریش کە دادەنێتن دەبێ بزانێتن پرسیارەکان بۆ ئەو قوتابیانەی خۆیتی، قوتابیەکانیش دوژمنی خۆی نینە، قوتابی خۆیتیت. پرسیاری ڕۆن بێ و بە گوێرەی توانا وێ بێ و بە گوێرەی ئەو شتانە بێ کە خۆی گۆتیتەوە، بە گوێرەی ئەوە بێتن کە ڕۆژانە جەختی کردێتە سەری. قوتابی پۆلۆن ناکرێتن، بەڵام ئاستی تێگەیشتنی قوتابیان جودایە. مامۆستا دەبێ بزانێتن هەر جۆرە هەر قوتابیەک بە چ شێوازێک تێدەگات، تێگەیشتنەکەی چۆنە، زوو تێدەگات، درەنگ تێدەگاتن، هاسان تێدەگاتن، بە چ شێوازێک تێدەگاتن. جیاوازیش هەیە لە نێوان ئاستی تێگەیشتنی قوتابیان. کەواتە مامۆستا لێروکانە، مامۆستا لێروکانە پێویستە ئەو جیاوازانە بزانێتن، ئێمە پێی دەرێن جیاتاچی. پێویستە جیاتاچی بکاتن لە نێوان قوتابیان بۆ ئەوەی بزانێ هەر جۆرە قوتابیەک چۆن تێدەگاتن. ئێمە ئێستا لە زۆر لە قوتابخانەکان پەروەردەی لەخۆگرمان هەیە، واتە ئەو قوتابیانەی کەوا لە ڕووی تێگەیشتنەوە ئاسایی نینە وەکو قوتابی دیکە لە پۆل دانیشتووە بۆ مامۆستای، کەواتە هەرچی مامۆستا لێروکانە گەلێ قورسە، دەبێت چۆن قوتابی ئاسایەکە تێدەگات ئەوی کەش تێبگەیەنێتن، جا بە چۆن تێدەگاتن دەبێ ماندی بێ لەگەڵی، شێوازی دیکەی لەگەڵ بەکار بێنێت، ناشتوانێت تۆ بڵێی ئەمە تەمبەڵە و ئیتر من بە جۆرێکی کە مامەڵەی لەگەر دەکەم. قوتابیەکە لەسەریتی مافی خۆشیتی تێبگات لە دەرسەکە. ئەگەر قوتابی هات و ئاستی لاواز بوو ئەرکی مامۆستا گەلێ قورس دەبێت لە کاتی وانە وتنەوەی. بەڵێ. مامۆستا وەک سیناریۆیەک ئەوە باس دەکەم سەرنجی تۆم دەوێت لەسەری. مامۆستایەک سێ تاقینەوە دەکا. بەڵێ. لە لە وەرزێک. لە وەرزێک. بەڵێ. قوتابیەک یەک لە قوتابیەکان تاقینەوە یەکەم و دووەم و سێیەم با بڵێن لەسەر دەیە سێ دەدێنێ. جوانە. قوتابیەکی تر هەمان شێوە لە هەمان پۆل سێ تاقیکردنەوە دەکا لە تاقیکردنەوەی یەکەم دەی هێناوە لەوەی دووەم پێنجی هێناوە لەوەی کۆتاش پێنجی هێناوە هەندێک مامۆستایان دێن تاقیکردنەوەی چارەم ئەنجام دەدەن ئی چارەمیش بۆ منە سێ. دووبارە هەردوو قوتابی دە دەیان هێناوە. دەڵێ یەک لەو تاقیکردنەوانەتان بۆ فڕە دەدەم، سیانیان ئەوەی کە لە هەمووان باشترە بۆتان هەڵدەبژێرم. ئیدی لە کۆتا ئەو دوو قوتابیەی کە باسم کرد وەک نموونە لە هەرسێ تاقیکردنەوە دە دێنن کە یەکێکیان لەوانەیە لە تاقیکردنەوەیەکان پێنجی هێناوە یا هەندێکی هەشتی هێناوە حەوتی هێناوە. سەرنجت بۆ ئەو بابەتە چییە؟ جارێ پێش هەموو شتێک ئامانجی تاقیکردنەوە بەدیارخستنی ئاستە. ئاستی تێگەیشتنی قوتابی لە وەرزێک لێروکانە پێویست بەوە دەکا ئاماژە بەوەی بدەم ئەو تاقیکردنەوانەی کە جەنابت مەبەستە تاقیکردنەوەی سەر 20 نمرەکەیە تامان تاقیکردنەوەی سەر شێستەکە یەک جارە و ناگۆڕێت مەگەر بکەوتە خولی دووەم ئەمە شتێکەیە مامۆستا پێویستە لە هەر وەرزێک لە هەر وەرزێک لانی کەم دوو تاقیکردنەوە بکات ئەمە ئەمە پێویستە. بەداخەوە مامۆستا هەیە یەک تاقیکردنەوە دەکات یەک تاقیکردنەوەکە وەکو یانسیبی لێدی بۆ تەڵەبە تەبعەن لە بەشێک ئیمتیحانی کردووە بەشەکەی کە ئیمتیحانی لێ ناکاتن کە دەخوێندرێتن ئەرچی قورس دەبێ بۆ کۆتایی وەرز دەچێتە سەر هەرچی قورس دەبێتن مامۆستا پێویستە لە هەر وەرزێک لە هەر وەرزێک دوو تاقیکردنەوەی سەربیست بکاتن باقی دیکە بە گوێرەی بابەتەکەی بە گوێرەی پۆلەکەی دە دەرەجەکانی کە هەیە ئەکرێت ئەوانیش تاقیکردنەوەی لێ بکاتن بەڵام هەمووی هەر نەکاتە تاقیکردنەوەی قاغەز و ئەوەی کە پێ دەڵێن quiz زارەکی بێتن و تر شتی دیکە هەیە ئەتوانێ نمرەی بۆ دابنێتن بەڵام زۆر زۆر گوناحە تاقیکردنەوە ئەنجامەکەی بکەیتە هەڵبژاردن. ئەمەی کە جەنابت وتت هەڵەیە، ستەم لەو قوتابیە دەکرێتن کە لە هەر سێ تاقیکردنەوەکە نمرەی بەرزی هینایە. یعنی ئێمە ئێمە تاقیکردنەوە شتێکی گرینگە ناکرێت بیکەینە بیکەینە ئەنجامەکەی بکەینە اختیاری. دەکرێت قوتابی بخەیە بەردەم اختیاری کەوا بەشداری تاقیکردنەوە نەکات ئەمە دەکرێت لە حاڵەتێک بەڵام ئەنجام ناکرێتە اختیاری یان وەک جەنابت گوتت قوتابیەک لە سێ تاقیکردنەوە لە هەر سێکی نمرەی بەرزی هێناوە مەسەلەن نمرەی تەواوی هێناوە قوتابیەک کە لە دوو دوو تاقیکردنەوە ئەگەر نمرەی تەواوی هینابێت لە سێیەم نمرەی تەواوی نەینابێتن کەواتە کە توی تاقیکردنەوەیەکی بۆ هەڵدەبژێریت معناوەی هەردوو قوتابیەکەت گەیاندە ئێگاست هەردوو قوتابی دەی هێناوە بەڵام لە ڕاستیدا قوتابی خاوەنی دەیە ئەوەکەی دیکە خاوەنی دەنیە بادە نەبێتن خۆ چ لە گرفت دروست نابێتن زۆر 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 هەڵەیە دەرەجە بەکاربێتن بۆ ئەم جۆرە بۆ ئەم جۆرە ئەنجامانە. بەڵێ. ئەوەش وا دەکات کە قوتابێکە وەک یەکەم جار باست کرد ئامانجی تاقیکردنەوە ئەوەیە کە هەڵسەنگاندن تێدا بکرێت ئەو هەڵسەنگاندنەش مەرج ئەوە نییە تەنیا مامۆستا هەڵسەنگاندنی قوتابیەکان بکات تا قوتابیش هەڵسەنگاندنی خۆی بکات تا چەند لە بابەتەکە گەیشتووە گەر بەو شێوەیە مامۆستا لەگەڵ قوتابی هەڵسوکەوت بکات قوتابێکە دەڵێ من کێشەم نییە مادەم هەردووکیان نمرەی بەرزم هێناوە ئەوەی کە نمرەی خراپم هێناوە فڕێدراوە ناچێت لەو بەشە زیاتر بخوێنێتن و برینەکەی خۆی بدۆزێتەوە هەڵەکانی خۆی بدۆزێتەوە. مامۆستا پەیوەند ئێمە دەبیستین لە ناو لە ناو ناوەندەکەینە مامۆستا هەیە دەڵێ قوتابی ساقیت ناکەم قوتابی ناکەوێنم نەزانم لە کوێوە ئەوە ئەوە هاتیە تو ئەرکتە بابەت بگەیەنیت قوتابیش لێت وەربگرێتن بەڵێ پرسیارەکانت یان تاقیکردنەوەکانت یان ئامانجی تاقیردنەوەکانت لۆ هەڵسەنگاندنی وانە لە تێگەیشتنیان ناکرێ پرسیارەکانت هێندە خراپ بێتن دەرچوونت کەم بێتن ناشکرێ نمرە بەکاربێنیت بۆ بۆ مەوزوعی یارمەتیدان و بەڕێکردنی قوتابی ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە بەڵێ. وەک عەرەب دەڵێ خیر الامور اوسطها. نا اوسط نا خیر اموری ڕۆیشتن بە جۆرێ ڕێنمایەکان ئەوەی کە چکە اوسطها لێرە نابێتن لێرە ناگونجێت لێرە ناگونجێتن قوتابی هەیە بە اوسط زۆر زۆر مەمنونە مەمنونیشی وایە بەڵێ. مامۆستا ئاکۆ زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونت لەناو بەرنامەکەمان زانیاری زۆر زۆر جوان و ڕێک پێک و سوودبەخشمان لەگەڵ یەکتر گۆڕیەوە حەز دەکەم دوا سەرنج و دوا ڕێنماییت بۆ مامۆستایان بۆ کۆمەڵگا بۆ دایک و باوکان بگەینی. زۆر سوپاست دەکەم منیش سوپاسی تۆ و ستافی تەلەفزیۆنی خۆمان دەکەم چونکە ئێمەش خۆمان بە تەلەفزیۆنی ئێوە دادەنێین بواری پەروەردە هەمووی یەک بوارین وەڵاهی مامۆستا پێویستە بە جۆرەی ستانداردەکانی کە هەیتی کە ساڵانە هەڵسەنگاندن بۆ خۆی دەکاتن هەڵسەنگاندنیشی بۆ دەکرێتن پێوەرەکان بە وردی تەمەشا بکاتن کە پێی دەڵێ ستاندارد، نیشاندەرەکانی تەمەشا بکاتن، لە کۆتاییدا ئەو شتانەی کە خۆی نیتی پێویستە بینووسێت وەکو ڕاسپاردە، بیداتە بەڕێوەبەر، بەڕێوەبەریش کاری لەسەر بکاتن. ئەوانە یارمەتیدەرن بۆ ئەوەی مامۆستا بتوانێت ڕووبەرووی ئەو ئەرکانە ببێتەوە کە لەو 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 شێوازە نوێیەی لەسەری دانراوە. هاوکاریشی دەبێتن و دەبێتە هۆی ئەوەی مامۆستاش لە ڕووی ئەداوە گۆڕانکاری بەسەردا بێتن. پێم خۆشە مامۆستا ئەوەی بە هەند وەربگرێتن نەک وەکو کارێکی لە کۆر خۆکردنەوە بێتن، خۆی هەڵسەنگاندن بۆ خۆی بکا و بەڕێوەبەریش بۆی بکاتن بەبێ ئەوەی هەڵسەنگاندنەکان دروست بێتن. ئەمە یەک. بەنسبەت داک و بابیش زۆربەی داک و بابان وابزانم ئەگەر نەڵێم هەموویان لە تەنک منداڵەکانی خۆیانن. حەزیان لێیە چارەنووسیان چارەنووسێکی گەش بێتن، حەزیان لێیە قوتابیەکانیان یاخود منداڵەکانیان سەرکەوتوو بێتن. ئیشاڵا لەسەر ئەو حەوزەیە بەردەوام دەبن و ئەو کاریگەری کە ئێستا بەسەرماندا هاتووە نابێتە هۆکارێک بۆ ئەوەی کەوا منداڵمان لە قوتابخانە دەربێنین یاخود وەهایان لەکن باس بکەین کە بایەخی خوێندن و بەدەستهێنانی بڕوانامە نەماوە. بە پێچەوانەوە مرۆڤ پێویستی بەوەیە هەموو دەمێ بخوێنێتن و هەموو دەمێ هۆشیار بێتن و هەموو دەمێ تێگەیشتوو بێتن. سوپاستان دەکەم. سپاس مامۆستا ئاکۆ. دوا سەرنجی مامۆستا ئاکۆ سەرنجی من ڕاکیشا ڕاستی زۆربەی داک و باوکان ئێمە لێرە کە باس دەکەین ڕاستی کە باسی کێشێک دەکەین ئەو کێشەی کە باس دەکەین دەتوانم بڵێم بەشێک ڕێژەیەکی بچووکی کۆمەڵگەیە بەڵام ئەو ڕێژە بچووکە ئەگەر زیاد بکە بۆ کۆمەڵگە زەرەرمەندە. هەندێک لە دایک و باوک وا بیر دەکاتەوە کە خوێندن هیچ سوودێکی نییە. ئیدی ئەگەر بە قوتابیەکەش نەڵێ، بە مناڵەکەشی نەڵێتن، لە هەڵسوکەوت و لە شێوەی قسەکردنی ئەو پەیامە دەگەیەنێ بە مناڵەکە کە شەهادە و دەرچوون لە قوتابخانە و خوێندن هیچ سوودێکی نییە، نەخێر کارکردن سوودی زیاترە. ئێمە ناڵێن ئەوانەی کە کار دەکەن هیچ نازانن، ئێمە نارێین ئەوانەی کە لە دەرەوەی قوتابخانە، لە دەرەوەی بواری خوێندن سەرکەوتوونە و سەرکەوتوویی باشیان بەدەست هێناوە شت نازانن و ئەوەی کە لە ناو قوتابخانەشە شت دەزانێ نەخێر ئەمە بابەتێکی ڕێژەییە دەتوانم بڵێم لە هەموو وڵاتەکانیشدا هەیە بەڵام هەموو کات خوێندن و خوێندەواری باشترە لەوەی کە مرۆڤ هیچ نەزانێ بخوێنێ و هیچ شتێک ئەنجام نەداتن. مامۆستا ئاکۆ سەرنجی زۆر زۆر باشی هەبوو بۆ ئەم بابەتە و هەروەها زانیاری زۆر بەسوودیشی لەگەڵ ئێمە گۆڕیەوە. وەک هەموو جارێک باس دەکەین ئێمە ناتوانین لە بەرنامەکان باسی هەموو لایەنەکانی ئەو بابەتانە بکەین کە دەخینە سەر ئەو مێزە بۆ گەنگەشەکردن. هیوادارم بەرنامەی ئەو جارەشمان سوودبەخش بێ، توانی بێ بەردێک لەسەر ئەو ڕێگەیە لاببا کە ببیتە ڕێگر بۆ ئەوەی کە ئێمە بەرەو پێش بچین و کۆمەڵگەکەشمان بەرەو پێش بچێتن. سوپاس بۆ ئامادەبونتان و بۆ مانەوەتان لەبەر شاشە تا کۆتایی بەرنامەکە. زۆر سوپاس.